بەشێک لە شۆفێران هاوشێوەی ئەم تراکتۆرە کاتان بینی چۆن لە پشتی خۆیانەوە تەپتۆزی بەرز کردووە، بەڵام تەپتۆزەکەیان کێڵان بوو وانییە؟ بەڵام ئێستا بەشێک لە شۆفێران جۆرێک لە وەرزش پەیدا بووە بە بە ئۆتۆمبێلەکانیان هەندێک نمایش دەکەن کە تەواو سەرنجی هەموو ئەو ئامادەبووانە ڕادەکێشێت کە لە نێو یاریگایەکدا لە نێو پاڵەوانێتییەکدا دەیانەوێت بینەر بن. بەشێک لە شۆفێرەکان پرۆفیشناڵیتییان پەیا کردووە لە شێوازی شۆفێریکردنی ئەم جۆرە ئۆتۆمبیلانە، بەشێکیان ئەوەندە سەرقاڵی ڕازانەوەی ئۆتۆمبێلەکانیانن بابەتی بۆ دەگۆڕن کە ئەمە دواتر دەکەین بە پرسیار ئەم ئۆتۆمبێلانە کە بە وەرزشی drafting ناسراوە چەند ڕێگەپێدراون دەستکاریان بکرێ، مۆدێلەکانیان چۆنە، مەکینەکانیان، بزوێنەرەکانیان چی دەگۆڕێ چی ناگۆڕێ، زۆرجار دەنگەکەی دەنگەکەی جۆرێک لە سامی دروست دەکات، ئەو تایانەی کە هەڵی دەبژێرن دەبێت چۆن بێت، ئەمانە هەمووی دەکەینە پرسیار و ئاڕاستەی یەکێک لەو شۆفێرانە دەکەین کە بەهۆی ئەم وەرزشەوە بۆ خۆی ناوبانگێکی پەیدا کردووە و لە ڕازانەوەی ئۆتۆمبێلیشدا پێمان بێت دەستێکی کارامەی هەیە. زۆر بەڕێز کاکە دەروون هیوای شۆفێرە کە ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ باسی ئەم وەرزشە دەکەین، وەرزشی drafting. بەخێر بێی کاک دەروون گیان. زۆر بەخێر بێی. با هەر لەوەوە دەست پێ بکەین. drafting یان نمایشی ئۆتۆمبێل، نازانم چ ناوێکی تری هەیە، ڕوونکردنەوەیەک لەسەر ئەمە بەین چییە؟ چی ئەگرێتەوە؟ خۆی بە عام نمایشی ئۆتۆمبێلی پێ ئەڵێن، بەڵام ئەم ئیشەی کە ئێمە ئەیکەین drift کردنی پێ ئەڵێن، وەرزشی drift ی پێ ئەڵێن. drift ی پێ ئەڵێن. بەڵێ drift. باشە لە جیهانا وەرزشە وانییە؟ بەڵێ جیهانە و باوەڕپێکراویشە و توانم بڵێم وەرزشێکی زۆر زۆر بەرەو باشیش ئەڕوات. یانی خەریکە برەوی پێ بێ. باش کەسێک کە بێ بە شۆفێری drafting ئەبێ چ تایبەتمەندییەکی تیا بێ؟ سەرکێشی تیا بێ، حەزی لە خێرایی بێ، باش لێ بخوڕێ بێ چی خۆی ئەم وەرزشەی ئێمە لە سەرەتاوە لەسەر کێشەوە دەست پێکات لە سەریع ڕۆشتنەوە دەست پێکات ئەگەر یەکێک بێتە ناو وەرزشی drift ەوە سەرەتا پێویستە سیارێکی باشی پێبێت مەرجەکانی safety سیارەکەی کە لە چەند خاڵێک پێک دێت دوای باسی دەکەین سیارێکی باشی پێبێت مەرجەکانی سەلامەتی تیابێت ئیجازەی سایەقی پێبێت دوایی ئەگەر ئەم مەرجانەی دیابوو یان بێتە لای ئێمە یان لای کەسانی شارەزاتر بە باشترین شێوە ڕێنمایی ئەدەین کە چی بکات و چی نەکات. ئیجازەی عمومی پێ بێ یان تایبەت کامیان؟ هەر هەر کامێکیان بێ بەڵێ. ئاخر زۆریان خۆیان گێڕ عادین سەیارەکان زۆریان عمومی گێڕ عادین بەڵێ وانیە ئەبێ بەڵێ ئیجازەی گێڕ عادی پێ بێ. بەڵێ. باشە ئەڵێی سەیارەی باشی پێ بێ سەیارەی باش مەبەست لە بەڵێ چیە؟ خۆی ئۆتۆمبێلی باش. ئەم ئیشەی ئێمە کە ئەکرێت ئەگەر باسی لایەنە یاسایەکەی بکەین لایەنە موحتەریفیەکەی بکەین ئەبێ سەیارەکەت کامل گۆڕانکاری تەواوی تیا بێت واتە سیارەیەکی سەرجادە یان سیارەیەکی ئاسایی بۆ ئەم ئیشە بەکار نایەت کە دەتوانین بڵێن گۆڕانکاریەکی تەواو تەواو لە سیارەکەی ئابێ بکرێت کە هیچ ڕەبتێکی بەم سیارەوە نەمێنێت جا چ لە بزوێنەرەکەی بێ لە گێڕ و مەکینەکەی بێ لە safety ناو سیارەکەی بێ roll cage ی تیا بێت cushion ەکەی گۆڕابێت کێشێکی بمێنێتەوە هەموو پارچەکانی سیارەکە دەگۆڕێت غەیری شانسیەکەی لە هیچ safety لە ئۆتۆمبێلی هیچ کۆمپانیایەکی تر ناچێت. بەڵێ ئەبێت دەستکاری کراوبێت تەواو. ئەوەی کە وتت safety یا سەلامەتی ئۆتۆمبێلەکەش ئەبێت دەستکاری بکرێت واتا چی بەڵێ لێ بکرێت؟ ئەمەی safety سەیارەکە کە پێی ئەڵێن ناو سەیارەکە دەبێت تەواو بە قەفەس بە roll cage ی پێ ئەڵێن ئێمە لایەنە ئێسەکەی roll cage ی تیا بێت سەیارەکە بۆ سەلامەتی شۆفێرەکە و زایدەن cushion ەکەی کە لەسەری دادەنیشێت دەبێت cushion ەکەی racing ی پێ بڵێن تەواو تەواو کۆنترۆڵی بکات و زایدەن حیزامەکانی کە لە لە ئاسنەکە ببەسترێت، بۆیە بە هیچ شێوازێک ئەم ئۆتۆمبێلە لە کاتی جوڵەیە ئەم شۆفێرەکە بە هیچ شێوەیەک نەجوڵێت بۆ کۆنترۆڵکردنی سەیارەکە. باشە لە کوێ ئەنجام ئەدرێ لە شوێنێکمان هەیە لە کوردستانە بۆ ئەنجامدانی؟ بەداخەوە بەداخەوە شوێنێکی وەها هەتاوەکو ئەم دەقەیە کە یاسایی بێت بۆ ئەم وەرزشە نییە، بەڵام دەتوانم بڵێم بە خۆشحاڵییەوە تازە بە تازەیی وەرزشی drift ئەچێتە ناو خەڵکەوە، ئەچێتە ناو مێشکی خەڵکەوە، وەرزشێکی هەتا بڵێی جوانە، بەڵام ئیهمال کراوە، ئەگەر پەرەی پێ بدرێت تەئکیدم تەئکیدم لێرەوە ڕایەگەیەنم باشترین وەرزش جوانترین وەرزش یاریزانی زۆر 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 باشمان هەیە کە من بۆ منە ڕۆژانە خۆم لێرە کە شەوانە بە دیار موبایلەکەمەوە دائەنیشم سێری یاریزانێکی دووەلی ئەکەم ئەم دەرەوەی دیمەنانەش وڵات هەمووی خۆتی؟ بەڵێ بەڵێ بەڵێ. یاریزانێکی دووەلی ئەکەم لە هەمان کاتا خەفەتێکیشی لێ ئەخۆم کە ئەڵێم ئەگەر منیش بۆ منە لە حاڵەتێکا ئەو ئیمکانیەتی ئەوم هەبوایە ئەو سەیارەی ئەوم پێ بوایە زۆر لەو جوانتر یاریم ئەم ئەکرد زۆر لەو سەیارانە جوان لە کوێ دەستکاری ئەکرێ هەر لە کوردستان؟ بەڵێ لە کوردستان دەستکاری ئەکرێ و لە بەغاش لە دەرەوەش دەستکاری ئەکرێ هەندێک کەس هەیە ئێستا خۆمان یاریزانمان هەیە گەنجمان هەیە لێرە سەیارەکەی لە عەممانە لە عەممانە سەیارەکەی دەستکاریەکا لە گێڕ و مەکینەکەی و دەستکاری تەواوی سەیارەکەی هەر دەگاتە وەستای ئەوێ. عادی ئەتوانێت وەستای ئۆتۆمبێلی ئاسایی یان وەستای تایبەتی هەیە؟ وەستای تایبەتی خۆی هەیە هیچ ڕەفتێکی بە بە لایەنی fitter یەکی ئاساییەوە نییە ئەبێت professional بێ شارەزا بێ کە بتوانێت دەستکاری ئەو سەیارە بکا. باشە ئەم لێخشاندن و با بڵێن ئەم نمایشانە خاڵەکەی چۆن چۆنی بەڵێ ئێستا لەویا ئەوە بتوڵەی بەغایە کە بەشداریم کردوە یەکەم جار من کە سەیارەم حازر کرد ڕاستەوخۆ بەشداری بتوڵەی عێراقم کرد وەکو یەکەم تەجروبە لەویادا سەوتی سەیارەکە سەوتی سەیارەکە حەماسی جمور دووکەڵی سەیارەکە دیزاینی سەیارەکە ئەمانە هەمووی خاڵی لەسەرە. دەنگی سەیارەکە، مەکینەی سەیارەکە، هەمووی دیزاین و تەنانەت چەند جموور و حەماسیەت لەناو ساحەکەیا هەبێ، چەند چەپڵە و هاواری تیابێ خاڵی لەسەرە. جلوبەرگی یاریزانەکە، کڵاو، safety، دەستکێش، ئەمانە هەمووی خاڵ و نوقتەی لەسەرە. لەسەر ئەوانە دانرێ. بە تاکید، بە تاکید. هەر دیزاینی سەیارەکە زۆرترین خاڵی لەسەرە لەگەڵ جلوبەرگەکەت. دیزاینەکەی کە دەستکاری ئەکرێ بۆ نمونە ئەم کۆمپ ئەم ئۆتۆمبێلانە هەریەکەیان ئەگەڕێنەوە بۆ کۆمپانیایەک وانیە؟ بەڵێ. لە ڕووی یاساییەوە ڕووبەڕووی شتێکی نایاسایی نابنەوە کە دەستکاری ئەکرێ خۆی یان هەموو ڕێگە پێدراوە؟ هەموو هەموو وەرزشێک ئەگەر بچیت بەلایەنی یاسایەکەیا تەبعەن ئەبێ بە چەند فلتەرێکا بڕۆی. پێویستە کا لە هەموو لایەنێکی ئاسایش هەموو کا کارئاسانی ئەکرێ ئەگەر خۆ بچی بە دەمی ئێستا سەیارەی من کامل بە ستیکەری کۆمپانیایەک داپۆشراوە یان سپۆنسەر کراوە بەڵام من ئەم سەیارەیە لەسەر جادە لێی ناخوڕم بۆ منە فلاتم هەیە عەرەبانە هەیە سیارەکەمی ئەخەمە سەر بۆ هەر شوێنێکی مەبەست یا بۆ منە هەولێر هەیە کەرکوک هەیە بەغا هەیە کە ئەمانەیە event ێک یان بتوڵێکی تیا بکەین سیارەکەم ئەخەمە سەری و ئیساحەت بەسەری ئەڕۆم بە هیچ جۆرێک ئەم سیارانە بۆ سەر جادە بەکار نایەن لەبەرەوی یەکەم سەوتی زۆرە دووەم سیارەکە نزمە بەرگەی تاسەیەک یان ڕەگلەیەک ناگرێت چکە لە دەبڵ و لە مێشکی خۆشت تەحملی ئەو سیارە ناکە کە تۆ بەردەوام بەسەر جادە پێ بڕی سەوتی بەرزە. ئەمە تا چەنێک ئەکرێ پێی خێرا بڕۆی یانی کۆتا دەرەجەی خێرایەکەی خێرای تەحدید نیە چەنێکە؟ ئەم سیارانە خۆی بۆ سورعەتی نین چونکە ئەکسلەکەی دەستکاری ئەکرێ گۆڕانکاری لە مەکینەکەیا ئەکرێ تۆ ناتوانی بە سەریعێکی زۆر پێی بڕی ئەها. بەڵێ بەس بۆ دوایی وەرزشی نمایشی drift جوانی بەکارێ پێ تەنها ئەگەر سیارەکەت لێ خوڕی یان بەم لایە یان بەو لایە وەرزشی drift ئەوەیە. ئەها. باش من بیستومە تایە تەقاندن لە کاتی نمایشا شتێکی ترە وایان چۆن؟ حەماسەتێکی زۆرتری پێوە دیارە جمورەکە یان ئەوەی کە سێرت دەکا و هەوادارتە حەماسەتێکی زیاتری پێوە دیارە و دڵی بەرامبەرەکە زیاتر خۆشەکە. یەعنی کێشەتان بۆ دروست نابێ نەخێر ئەی لە هیچ لێخوڕینا؟ من لێرەوە ڕایەگەیەنم وەرزشی drift ئەتوانم بڵێم سەلامەترین وەرزشە کە لە بواری سەیارەیە هەبێت باسی ئەوە ناکەن ئەگەر ئێمە پێشکەوین بگەینە بتوڵات و ئەسان دێ بتوڵات هەیە تەندمی پێڵێن یان لە شاخەوە بەرەو سەرەوە بە لەوفەکانە سەرەکەوی ئەمانە تا حدێک ڕێگەیەکی ترە بەڵام ئێمە ئەوەی کە ئێمە یکەین ئەو وەرشەی کە ئێمە یکەین لەم دەقەیە هیچ زەرەر و زیانێکی نییە تەنها زەرەر و زیان ئەگەر بگەینێ بە ئۆتۆمبیلەکەی گەین. باش ئێستا ئێمە لە با بڵێم ئۆتۆمبیلی ئاسایی لێخوڕینا یاسامان هەیە تایبەت بە هاتوچۆ ئەمانە یاسایان هەیە ئەم جۆرە لە وەرزشە؟ یاسای نییە تۆ ئەوەی ئەو ئۆتۆم وەکو چۆن بڵێی ئۆتۆمبیلێکە لە یاسا دەرچوو ئەوە بەڵام لە لایەنی یاسای یاسایی پاڵەوانێتیەکەی. بەڵێ لە بەڵێ بۆ شوێنی پاڵەوانێتیەکە بەڵێ لە دیاریکراویشا شوێنی ئەبێ بێ. دیاریکراو ئەو سەیارانە کە دەستکاری ئەکرێ بە هیچ جۆرێک بە کەڵکی سەر جادە و ڕێگەوبان نایەن باشە جارێکی تر یەک ئەبێ دەست. پرسیار لە لە ئەم جام و شتانەی کە هەیە لە ئۆتۆمبێلەکەیا و تەنانەت بەڵێ. گێڕەکەش ئەم گێڕە درێژە چیە لام بوو بە ئەوە پرسیارەوە. ئەوە hairpin ی پێ ئەڵێن برێکی ئیزافی پێ ئەڵێن برێکی بەڵێ. ئیزافیە ئاها جامەکان ئەوەندە کپن یانی هیچ هەوایەک نایەتە ژوورەوە یان چۆن نا چۆن؟ تەبیعیە خۆی لە حاڵەتێکا گەر هەواش بێتە ژوورەوە باشە زەرەرێکی وای نییە ئەو جام و شتانەشی تەنانەت جامەکانیشی ئەگۆڕێکرێ بە پلاستیک چەنە وەزنی سەیارەکە دابگیرێ لەو وەرزشەیا ئەونە horsepower ی سەیارەکەت قوەتی مەکینەکەت زیاکا. باشە جا ئەمانە ئەو نمایشانەی کە ئێوە ئەنجامی ئەن جوڵەکان دیاری کراوە بەڵێ. یان کەوتۆتە سەر سەلیقەی خودی بەڵێ شۆفێرەکە چی ئێستا بکا؟ خۆی ئەگەر چەند جۆرێکی هەیە هەیە ئیستعرازی حوڕی پێ ئەڵێن لە ناو عەرەبا هەشە خەریتەی پێ ئەڵێن وەکو بتوڵەیە چەند یاسایەک دائەنرێ وەکو بزانی لێیا جوان دیارە خەریتەی تیا box ی تیا clip-on ی تیا 11 ی تیایە یعنی زۆر یاسای تیایە ئەبی ئەم یاسایانە تەطبیقەی ئەو بتوڵەیەش لەسەر ئەو یاسایانە کام یاریزان کام شۆفێر جوانترین نوقتە یان جوانترین drift ی کرد بەر هیچ لەوانە نەکە و لەسەر ئەوە بتوڵەکە ڕێکخرا یان event ەکە ڕێکخرا. باشە تۆڵەی یاریگامان نییە و کە ئۆتۆمبێلەکەشم ئەچم بۆ یاریگایەک بەڵێ. ئەیخەمە سەر فلاتێک کۆی بەم ئەی بەڵێ. لە کوێ ڕاهێنان ئەکەی؟ ئێمە ئێستا تۆ من بێ بە ئەم دەقەیە PlayStation بیت ئەم ئەگەر دەقەیە نا ئەم دەقەیە من خۆم چەند شوێنێک هەیە کە تەمرینی تیا ئەکەم ئەها. و ڕێکخراوێکیش هاتووتە سەر خەت وەکوو چۆن لە بتوڵەی GMS ی سلێمانیا ڕێکخراوێک هاوپشتگیری کردین و بتوڵەی GMS ی سلێمانیمان کرد ئێمە بە خۆشحاڵیەوە یەکەم کەس بووین لە سلێمانیا کە بتوڵە بگەینێ ئەو ڕێکخراوە ئێستا لە حاڵەتی ئەوەیان کە لە ئامادەباشیان کە شوێن پەیدا بکەین و خۆشم لە چەند شوێنێکی تایبەتە چەند ساحەیەکی تایبەت کە لە ڕێگەی عیلاقەی شەخسیەوە کە ئەچین قسەیان لەگەڵا ئەکەین و تەمینەکانی خۆمان لێ ئەکەین بەڵام وەکو لێرەشەوە دووبارە ئەیڵێمەوە ئەگەر کەسێک یان کەسێکی تایبەت یان لایەنێکی پەیوەندیدار بێتە سەر خەت. دووبارە و سێبارە تەئکیدی ئەکەمەوە ئەو دەست و پەنجانەی کە بە ئێمەوە هەیە لەو سیاقەتەیا لەو وەرزشەیا تەئکید بە هیچمان فەرق نیە لەگەڵ وەرزشەوانێکی دەرەوەی وڵات کە ئێمە ڕۆژانە بە ئاواتین سەیریان ئەکەین. زۆر باشە جا کاک دەروون ئێستا کەواتە ئەم وەرزشە وا هەیە چون گەنجی وامان هەیە زۆر حەزی لە تیژڕەویە و بەسەر شەقامەکان و نمایش بەڵێ. بکانە ئەتوانێ بێت ئەو ئێنێرژیە لە لای ئێوە بەتاڵ بکاتەوە بە وایە؟ تەئکید خۆی ئەمەی لایەنە یاسایەکەی ئێمە ئەیکەین ئەوانەی کە بۆ منە خۆم ڕۆژێک لە ڕۆژان خۆشم هەبووە کە ئەو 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 شتەم تیا بووە ئەو حەزەم تیا بووە لەسەر جادە یان سەریع ڕۆشتم ئەوەم هەبووە تێگەی ئەم وەرشەش لەوە دروست پێکا لەوە دەست پێکا بەڵام ئەگەر ئەم وەرشە پەرەی پێ بیرێت و گرنگی پێ بیدرێت تاکید بە ئەوانەشی کە لەسەر جادە ئەیکەن تەشجیع ئەبن و یەنە ئەو شوێنەی ئێمەی. باش جیاوازی ئەم وەرزشە لەگەڵ ئەوانە چیە کە لە وڵاتانی کەنداو لە بیابانەکانا ئەنجام ئەدرێ بە نێو لمدا ئەڕۆن یان زۆر جار لای خۆمان بینیومە کە من ئەڵێم بەداخەوە چونکە من لەگەڵ ئەوە نیم ژینگەی شوێنێک ئەشێوێنرێ یانی ئۆتۆمبێلەکانیان چۆن ئەڵێی پەرتڕناشی قوڕ ئەکەن و هەندێک دیمەنێک تێکەیەن ناوچەیەک تێکەیەن بەڵام بۆ خۆی وەرزشیشە حەق وایە بیر لەوەش بکرێتەوە ناوچەی بۆ دابنرێ جیاوازیان هەیە ئەم جۆ سیانە بەڵێ کە بە باست کرد؟ تاکید ئەم وەکو چۆن ئێستا وەرزشی drag هەیە سیباق هەیە drifting هەیە off-road یش هەیە ئەمەی کە بەسەر شاخا و قوڕا و بەڵێ ئەوەش هەر یەکێکە لە نمایش ئەویش دەتوانم بڵێم ئەویش بامان شێوەکە گرنگی پێ بیدرێت بەڕاستی وەرشێکی زۆر زۆر جوانە و جمهورێکی خەیاڵیشی هەیە و یاریانە. بە خۆشحاڵیەوە کە ئەوە خەریکە لای ئێمەش برەوی پێدرێ جا ئەو ئۆتۆمبێلانەی کە ئێوە ئەتوانن ئەم گۆڕانکاریانەی تیا دروست بکەن لە مۆدێلێکی دیاری کراوە؟ نەخێر خۆی ئەم وەرشەی ئێمە مۆدیل و جوانی سەیارەکە ڕاستە خۆی دەوری هەیە بەڵام ئەوە نییە بڵێی بێتە ڕێگر کە تۆ نەتوانی بەشداری بتوڵەیەک کەی یان ئیڤێنتێکە یان بچیتە دەرەوەی وڵات تەنها هەمووی گەڕاوەتەوە بۆ سەر ئەو پارچانەی کە لە سەیارەکەتا ئەیگۆڕی ئەو دەستکاری کە لە سەیارەکەتا ئەیکەی کاتێ بۆ تێگەیشتە؟ نمونە سەیارەیەکی بەرز ئەتوانیت تەحدید نییە نا ئەو سەیارەی چەندە نزم قەمەرەیە ڕاستە قەمەرە خۆ بێ من باسی قەمەرە ئەکەین ئەخ باسی سەیارەی مەبەستم بچووک ئەوە ئەکەین ئەها. چەند سەیارەکە بچووکتر بێ کورتتر بێ ئەمە بۆ ئەم وەرشەی ئێمە باشترە چونکە ئێمە لە بتوڵەیە بەشداری بۆکس ئەبین بەشداری هەندێ خەریتەمان بۆ دانرێ تەسکە بە قیاسی سەیارەکەت دانراوە یانی ئەگەر بە سانتیمێک غەڵەت کەی بە سانتیمێک فریا نەکەوی لەو حاڵەتەیە ئەو ئیشە بکەی کاتێ برێک ڕاکێشی تۆ خەریتەکە تێگەی یانی یانی خاڵ ئەمە دەرنایەی. ئەکەوێتە سەر جۆر و قەبارەی ئۆتۆمبێلەکە ئەوە بەڵێ. نیە بڵێی بۆ من لە هەندێک وەرزشاڵە بە کێشی ئەوەندە بەرامبەر نا نا ئەوە نیە فڵانە کەس نەخێر ئەم بە کێوە نیە. نەخێر چەنە چەنە ئیمکانیەتت هەیە تیا سەرف کە ئەونە ئەداء باشترە بێ. کاتە وەرزشێکی گرانە یان نا بۆ نمونە ئۆتۆمبێلت تۆ ئەتوانم ئا ئەوەی بڵێم لێ بکەی چەنێکی وەرزشێکی تێ زۆر ئەچێ؟ زۆر گرانە و مەسروفاتێکی زۆر زۆری هەیە یانی هەموو کەسێک ناتوانێت ئەم وەرشی drift ە کا چکە ئەتوانم بڵێم چی نیوەی داهاتەکە دەتوانم بڵێم لە وەرشەکە بڕی وەرشێکی زاڵمیشە ئێمە ینی چۆن بڵێ وەکو چۆنی ڵی ئەچێتە ناو خوێنتەوە وەرشە ناتوانانی زۆر بە ئاسانی دەستی دەڵگری ئێستا بۆ من ئێمە لە بتۆڵی جێمێ سیستەمانە ئەتوانم بڵێم 3000 نەفەر 2500 نەفەر لەناو ئەو یاریگایە بووە باشە تۆ لەناو لەو یاریگایە کە سیارەکە لی ئەخڕیان نمایشێکیان بۆکەی بەهش لایەکە سیارەکە تێپەڕێنی 500 جمهور 600 جمهور تەشجیع تەکا ناو دێنێ کاک یانی دەروون ئەمە خۆی ئەو لە شتێکا تەشجیعێکی زۆر دەستکاری گەورەیە. دەنگی ئۆتۆمبێلەکە هەر تایبەتە بەو گۆڕانکاریانە یا ئەمەش هەر بۆ ئەوەیە کە جموورەکە بێنێتە نا هەیەجان و هەر ئێستا بۆ گوڕوتینی من ئەگەر تۆ هەیە. بتەوێ سەیارەیەکی وا حازر کەی ئیلا ئەبێ هەشت بستۆن بێت یان خۆت شەش بستۆن هەیە دەستکاری کراوە مەکینەکەی تەزویدە تێگەی ئێستا منە کە ئیتر کە ئەیکەی بە هەشت بستۆن ئیتر لە سەوتی سەیارەکە لای خەڵک خۆشتر دەرەچێ و چەند گۆڕانکاریەکیش هەیە کە ئێمە لە سەیارەیە دەستکاری ئەکرێ کە ساڵەنساوشتەکەی گۆڕ ئەقڵەکەی گۆڕێ با بڵێین لینکی ئەخرێتە سەر لینکی پێڵێن ئەمەی بە بە کوردەوارەکەی خۆمان سەوتی فیشەک و قومبەل و ئەمانەی لەسەر دائەنرێ ئەمە ئیتر نییە جمهورەکەی گەینێتە حاڵەتی فول. باشە باسی نرخ باسی هەندێک نرخی زۆر خەیاڵی ئەکرێ لەم ئۆتۆمبێلانە کە ئەکرێ من هەر وام بیستووە ئەگاتە نرخی هەندێک ئۆتۆمبێلی زۆر گران بەهای جیهانی وایە لای بەڵێ بە خۆشمان؟ تاکید وایە. مەسەلەن چەنە بە نزیکی نرخێکمان پێ بڵێ؟ بەڵێ ئێستا ئۆتۆمبێلی من هەتاکو ئەم دەقەیە کە حسابمان کردوە بەلایەنی کەمەوە دوو دەفتەر دۆلاری تێچوە برادەری خۆم هەیە ئەم دەقەیە سەیارەی لە عەمانە برادەری خۆم هەیە لە عەمان و مەکینە ئەکڕێ یان سەیارە حازرەکا هەتاکو ئەم دەقەیە پێنج دەفتەر شەش دەفتەر دۆلاری تێچوە. ئەمە بەس مەسروفەکەی بەس کامل تێچوو. سەیارەکە پێنج دەفتەر شەش دەفتەری تێئەچێ شەش دەفتەر. سنوریشی نیە چەنە پارەی تیا سەرف کەی ئەبێ ئەونە. بەردەوامیش تۆ سیانێکی تۆ بەردەوامیش ئەم دوای. یاریە بۆ هەر جوڵەیەک کە بەکاری یەنی لە دوای ئەوە ئەبێ safety بکەیتەوە بۆ منە دووبارە چۆن بڵێی چاکسازی لە سەیارەکە بکەیتەوە چونکە تایەی بۆ منە. چەند جار ئەبێ بگۆڕیت؟ خۆی لەم وەرشە زۆرترین شت تایە سەرفەکرێ دوای هەر چەند جار پاڵەوانێک ئەبێ بیگۆڕی یا هەر بەڵێ ئێستا بۆ منە ڕاهێنانێک؟ بۆ هەر event ێک هەیە یان هەر بتوڵەیەک ئەڕۆین شەش جووت تایە چوار جووت تایەمان لەگەڵایە بۆ هەر داغڵ بوونێک جووتە تایە سەرفەکەیتەوە تایەی ئەمە تایبەتی تایەی لۆکە هەیە؟ بەڵێ تایەی تایبەتە جۆری تایبەتی خۆی هەیە کە بۆی دانرێ بۆ وەرشە. four wheel drive یانی چۆن نا ئەمە four wheel drive double axle ە double axle ە ئەمە ئێمە سیارەکانی ئێمە میان axle واتە بەس تای دواوە بەڵێ بەس تای دواوە تای پێشەوە نیە تای دواوە بەڵێ ئەو گۆڕانکاری کە زۆریش زەرورە لە سیارەکەیە hand brake ە hand brake ی سیارە خۆی بۆ منە قاعدەی فلنجەی یەک تاکە بۆ من ئێمە یەکەین بە double فلنجە و بۆیە لە کاتی هێمنکردنەوەی سیارەکە کە لە سەرعیەکی زۆر ئاڕۆی کەم hand brake ە ڕاکێشی تەواو تەواو سیارەکە کۆنترۆڵ ئەکات و خاوێکات. buggy هەیە ئەم سەیارانە؟ buggy یان buggy هەیە بە تاکید بەڵێ بەڵێ. چونکە برادەران من پرسیاری وایان کرد وتم بەڵێ بە تاکید سەیارێکی ئیعتیادی و دەستکاری کراوە. ئاری بەخوا وا دیارە حەزت لێیە تاقی بکەیتەوە. بەخوا زۆر خۆشە بەم سانە. باشە خۆشحاڵە بین جا. من هەر ئەوەشم لە جەنابت پرسی وتم ئەگەر حەزەکەی تیابێت و سەرکێشیەکە ئەتوانێ بەڵام بۆ نمونە کەسێکی ئاسایش ئەتوانێ بێ تاقی بکاتەوە یان نا نابێ خۆی با لە خۆی قەرەی. ئەمە دەدی کابرا وتی لە سکی دایکمانەوە نەمایەنەوە هەموو کەس یانی زۆر ئاساییە تۆ هەموو شتێک هەوڵی بۆ بەی فێرە بیت ئەخ بەڵێ مەبەستم بە لە تاکید پرسیارەکەم ئەتوانی. بۆ نمونە ئێمە لەناو ئەو کەسانەیا دێن ڕوو ئەکەنە وەرزشەکە خاتوون یا کچمان هەیە؟ ئێستا بە تۆزێ گلەیی خۆشحاڵیەوە لەسەر بە ڕاهێنانی خۆشحاڵیەوە خاتوونەکە بە شۆفێرە خۆشحاڵیەوە ئێستا خاتوونەکان هەیە؟ خێزانی خۆم خێزانی خۆم هاوسەرەکەی خۆم وا لە تەمریناین لە فێرکاریان ئیشاڵا تەسەورەکەم بۆ پێنج شەش مانگی تر ئیشەڵا ئافرەتێکیش بێتە سەر شاشەکان و بێتە ناو وەرزشی دریفتە بە خۆشحاڵیەوە. ئیشەڵا چاوەڕێکەین جا ئیشەڵا. پاڵەوانێتییەکان باست کرد کە بۆ نمونە بە خۆشحاڵیەوە لە بەغا بەشداریت بەڵێ. کردووە لە کوردستان بەشداریت کردووە بەڵێ. وا هەیە پاڵەوانێتیەکی تر لە دەرەوەی کوردستان یا عێراق بەدەستەوە بێ بەم ئیمکانیەتانە کە بەداخەوە بەڵێ. کەمیشە لە بەڵێ. لای خۆمان تۆ بتوانی تیا بەشداری بکەی؟ بەڵێ بە تاکید ئێستا نزیکترین شوێن کە لە بەغا ئێمە دەرچین کە ئەتوانم بڵێم لە جیهانا وڵاتی عەممان زۆر زۆر بەرەو پێش ڕۆشتووە لە وەرزشی دریفتا نزیکترین شوێن کە ئێمە لە بەغا تێپەڕین ئەچینە عەمان، عەمان باشترین شوێنە و زائیدەن زۆر زۆر شوێ توانم بڵێم بەرەو پێشبوونی تیا چووە، ئەگەر ئێمە لە بەغا دەرچین و ئیمکانیەت هەبێت و کەسێک هەبێت یان ڕێکخراوێک یان کەسێکی تایبەت هەبێت دەستی ئەم کۆمەڵە گەنجە بگرێت تەنها هەر منیش نیم چەنەها کۆمەڵە گەنجی کەش هەیە کە لە شاری سلێمانیا لە هەولێرا لە کەرکوکا لە دهۆکا کە دەتوانم بڵێم ئەدایەکی زۆر باشیان هەیە و لێشیان ڕائەبینێ بە هەموو شێوازێک نەتیجە بێننەوە بۆ کوردستان. دوایین ئیشەڵا. پرسیار هەموو پێداویستیەکان هەیە لە بەردەستتانن لە جلوبەرگ لە کڵاوی سەلامەتی لە هەموو نازانم پێڵاوی بەڵێ جیاوازە؟ بەڵێ بەڵێ هەموو پێداویستیەکان ئەتوانم بڵێم لە سا 60 بۆ حەفتای مەوجودە لە سلێمانیا بە هەموو شێواز لە بەغا لە سلێمانی نەبێت لە بەغا هەیە لە بەغا نەبێ لە ئوردن و لە ئەمریکا یانی ئێستا سپاس بۆ خوا هەموو شتێک ئاسان بووە چ شتێکت بێ تۆ لە ڕێگەی social media لە ڕێگەی مۆبایلەکەتەوە توانی هەموو شتێک داواکەی بەڵێ زۆر ئاسانە. کاکە دەروونیوا شۆفێر زۆر زۆر سپاس بە هیوای ئەم وەرزشەی کە باسمان کرد ئەمە دەرفەتێک بێ بۆ ناساندن و لایەنی پەیوەندیدار بیری لێ بکاتەوە یاریگەی تایبەتتان بۆ دابنێت پاڵەوانێتیمان نەبێ گەنجانی ئێمە خۆتان ئاسا دەڵێن بەشداری پاڵەوانێتە جیهانیەکان بکەن کە وەکو خۆتان ئەڵێن هیچتان کەمتر نیە لەو کەسانی کە لە وڵاتان ڕەنگە ئێستا مەدالیای زێڕین بۆ ئەم بابەتانە بەدەست بێنن. دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان. سەرکەوتبن جەنابت.